Ja. امرو لا خلينا بكردستان لكم ياري دا يعني در بندي خالني و هاندراني دا يا كم ياري لقل يعني دوك دا انجام داد امروش جماري كي زور لهاندران و اك سالاني بيشو لني و هاريقادا دا ملين و امسال جيغي تايبه ترش بو هاندران كراوتا كا لو برشو هاندره كي زور دانشتوا و سروكي يعني و ستافي يعني و سروكي يكي تو بي كسان سفين كانبيش لني و هاندران دا امرو هاندران جمار دوانزا پاپشیانەکە دەکەن و دیمەنێکی جوان ئێستش سەرۆکی یانەی پێشووی یانەی دەربەنیخان و جێگری سەرۆکی یانەی پێشووی دەربەنیخان بەرەو ناو ستەیجی هاندران دێنە ڕیزی هاندرانەوە بەڕێز محەممەدی حاجی فایق و کاک عوسمان کە جێگری یانەکە بوو دێنە ناو ڕیزی هاندرانەوە و ئەمڕۆ پاپشتی خۆیان بۆ یانەی دەربەنیخان دەرەبڕن ئەمەش دوای ئەوە دێت کە پێشووتر دەست لە کارکێشانەی خۆیان کردبوو بەڕێز یانە دەربەندیخان نزیکە لە یەکەم گۆڵش لەم کتابەدا و نزیکە لە گۆڵی یەکەم یانە دەربەندیخان هێرشێکی لەم کارەدا مەدەستداریشی بۆسەر تۆپی بۆسەر گۆڵی دۆکە بوو هاندەران پەیدا پەیدا ئێستا پێشەکان پڕ بوونەتەوە و جمهور هاندەران دەربەندیخان حەماسەتیان زیاتر بووە ئێستاش هاندەران ژمارە دوانزا بە خوشکان درایان هەموو چین و توێژەکان لە نێو یاریگادا دەبینرێت لە منداڵ و هەموو چین و توێژەکانی تێدایە و هانی یانەکانەدەن و جارێک ترانەوەی ئەمساڵیش مێژوویەکی ئێجگار پرشنگار و مێژوویەکی پرشانازی تر بنووسنەوە و ئەمە بۆ خۆی شانازیە بۆ هاندەرانی دەربەندیخان کە سەرۆکی یەکێتی تۆپ بێکوسان لە یەکەم یاری خولی نایابدا لە نێو سیانزە یانەدا ئەمڕۆ ئامادەی یاری نێوان دەربەندیخان و دۆکە کە لەو ڕێگە دوورەی بڕی و هاتۆ دیمەنە جوانەکانی ئەم یاریگا بینە و لەسەر پێشەکە لە تەنیشت هاندەرانی دەربەندیخانەوە هاندە دەبێت